Government, ladies and gentlemen, suffering today is at heights not seen in a generation. 100 million people require humanitarian assistance, immediate humanitarian assistance. At least 60 million people have been forced to flee their home or their countries. The United Nations has asked for nearly $20 billion to meet this year's needs, six times the level of a decade ago. UN humanitarian agencies and our partners are braving difficult conditions to reach people. Member states have been generous, but demands continue to dwarf funding. The World Humanitarian Summit in May 2016 in Istanbul is a critical moment to reaffirm solidarity and explore how to better build resilience and address emergencies. But the global humanitarian system is not broken. It is broke. We are not receiving enough money to save enough lives. We have about half of what we need to help the people of Iraq, South Sudan, and Yemen, and just a third for Syria. Our response plan for Ukraine is just 39% funded. And the appeal for Gambia, where 1 in 4 children suffers from stunting, has been met with a silence. Numbers this low raise suffering to a new high. People need emergency assistance, but what they want even more is lasting solutions. They may appreciate tent, but they deserve to go home. Our aim is not just to keep people alive, but to give them a life, a decent life. Lebanon, Jordan, Turkey are generously hosting several million Syrian refugees and Iraqi refugees. Countries across the developing world continue to host and receive large numbers of refugees despite their own limited means. People are on the move as never before. In the Americas, in the Sahel, in the Mediterranean, and Andaman Seas. These flows raise complex issues and rouse strong passions. Certain touchstones must guide our response: international law, human rights, and basic compassion. All countries need to more to shoulder their responsibilities. I commend those in Europe that are upholding the Union's values and providing asylum. At the same time, I urge Europe to do more. After the Second World War, it was Europeans seeking the world's assistance. پێویستە وڵاتیانی ئەوروپا زیاتر هاوکار بن لە لێکۆڵینەوە و یارمەتیدانی ئاوارەکان و پێویستە پرۆژێکیان هەبێ بۆ یارمەتیدانی هەموو ئاوارەکان. پێویستە ئەم فشارە لەسەر ئەوروپا و هەموو وڵاتانی تر کەم بکرێتەوە. پێویستە دژی جیاکاری بۆستینەوە. پێویست ناکات دیوار لە سنوورەکاندا دروست بکەین و ڕێگری لە ئاوارەکان بکەین. بەڕێزان، سووریەکان وڵات و ماڵ و حاڵی خۆیان جێهێڵاوە بە بۆنەی شەڕ و ئاژاوەکە و لە ناوچەکەدا. By the Security Council and others have allowed the crisis to spin out of control. پێویستە نەتەوە یەکگرتووەکانیش کار بکەن بۆ دەرهێنانی سووریەکان لەم حاڵی کە ئێستا تێدا هەیە. و پێویستە لەگەڵ سووریا هاریکاری بکرێت بۆ هاوکاریکردنی
پەنابەران. کێشەکە تەنها لەگەڵ سوورانە نییە بەڵکو لەگەڵ هەموو هێزە ئیقلیمەکانی ناوچەکە هەیە، چونکە هەموو هێزە ئیقلیمەکان لە ناوچەکەدا بەشدارن لەو بارودۆخەی کە ئێستا خوڵقاوە لە ناوچەکەدا. بۆ پێویستە هەموو هاوکاریە کە ئەتوان لە توانایاندا هەیە ئەنجامی بدەن. پێویستە هێزە ئیقلیمەکان هەموو هاوکارێکی خۆیان پێشکەش بکەن، بە تایبەتی نەتەوەی گرتووەکان، رووسیا، ئەمریکا، سعودیا و ئێران و تورکیاش. بەڵام ئەگەر لایەنەکان سازان نەکەن بۆ یەکتری و بە هیچ شێوەیەک گۆڕانکاری ڕوونادات. پێویستە هەموو لایەنەکان پێکەوە دژی تیرۆر بوەستنەوە وەڕێگری لە کارەساتەکان بکەن. پێویستە هەموو سەکردەکان پێکەوە کار بکەن بۆ ئەم مەبەستە. لە سەدا 80% خەڵکی سووریا پێویستیان بە هاریکاری مرۆیی هەیە و زۆربەی قوربانیان لە سووریا بەهۆی بردومانە ئاسمانەکانەوە بووە. و پێویستە ژێرخانی ئابووری و سیاسی ئەو وڵاتە بەرز بکرێتەوە و دیسان دابڕێژێتەوە. داواکەم لە هەموو پارت و لایەنە سیاسەکان بگەڕێنەوە سەر مێزی گفتوگۆ و بەهۆی دایالۆگەوە لێ تێگەشتنەوە و دایالۆگەوە کێشەکان حەل بکەن. بە هیچ شێوەیەک چارەسەری سەربازی چارەسەر نییە، یاخود کردەی سەربازی چارەسەر نییە بۆ ئەم وەزعی کە ئێستا لە سووریا هەیە. هەموو جۆرەکانی توندتیژی ئێستا لە سووریادا بوونیان هەیە و پێویستە کۆمەلگای نێودەوڵەتی فشار بخاتە سەر هەموو لایەنەکانی سووریا، هەموو پارتەکانی سووریا تا ڕێگە چارێک بدۆزنەوە، ڕێگە چارێکی ئاشتیانە بدۆزنەوە. و پێویستە هەموو لایەنەکان بەیەکەوە هاوکار بن لە چارەسەرکردنی ئەم دۆخی کە ئێستا هەیە. سووریەکان تووشی هەموو جۆرە جاکاریەک و تووشی هەموو جۆرە ناومێدیەک بوونەتەوە لەم شەڕەدا. Early next year, I will present to the General Assembly a plan of action how to counter violent extremism. داوا لە نەتەوە یەکگرتووەکانەکەم بە هەموو شێوەیەک هەوڵ بدات بۆ نەهێڵانی توندڕەوی. The landmark nuclear agreement between the Islamic Republic of Iran and the P5+1 countries. من خۆشحاڵم بە ڕێکەوتنەی کە لە نێوان پێنج کۆیەک و ئێراندا ڕوویداوە. هیوادارم ئەم ڕێکەوتنی دۆستایەتی بێ و بارودۆخی هەموو لایەنەکانی تر و هەموو شوێنەکانی تر باش بێتەوە وەک سووریا و یەمەن و باشووری سوودانیش و هەروها لە لیبیاش و هەموو ئەو وڵاتانەی کە گیریان خواردە بەدەست شەڕ و ئاژاوە. و دەخوازم کە شەڕ و ئاژاوە و ناکۆکی نێوان هەردوو کۆریاکە کۆتایی ببێت. و داوایان لێ دەکەم هەموو ئەو لایەنانە ئاش بنەوە لەگەڵێک و کۆتایی بە ناکۆکەکانیان بێن.
Democratic People's Republic of Korea. پێویستە هاریکاری هەموو وڵاتان بدەین و بەتایبەتی کۆریا بۆ بەرەو پێشوونی کۆمەلگایەکی دیموکراتی و ئازاد. بەرگریکارانی مافەکانی مرۆڤ پێویستە هاریکاری زیاتر بکەن، هەوڵی زیاتر بدەن بۆ بە دیموکراتیکردنی کۆمەلگاکان بەبێ و پێویستە ئێمەش بیان پارێزین. ئێمە چەندین گرتبوونەوە دەبینین being engineered to look like the spontaneous will of the people. Those manufactured groundswells of support only lay the groundwork for instability. I urge leaders to abide by the constitutional limits on their terms. داوا لە هەموو سەرکردەکانەکەم کە بگەڕێنەوە بۆ دەستور و دەستور بکەنە دەستور بکەنە خاڵی هاوبەشی نێوان لارێ ناکۆکان. These crises have stretched to the limits our vital tools for conflict resolution and humanitarian response. Earlier this month, I put forward my vision for strengthening United Nations peacekeeping operations, building on the recommendations of an independent panel. Our peacekeeping and political missions. بەڵێ بەڕێزان ئەوەی کە بینیتەن وتاری